ڕوخاندنی کعبەی پیرۆز بەگشتدا چوونەوەی جێژەڵۆکە و کارەساتە سروشتیەکان لە یاریەکی ئەلکترۆنیدا. ئەو یاریەی ئەزەر یەنە سەرخەت و فەتوای حرامکردنی دەرکرد. یاری فۆرتنایت یەکێکە لە یاری نوێ ئەلکترۆنیەکان و ساڵی 2017 بڵاوکرایەوە. یاریەکە لەلایەن کۆمپانیای ئیپی گەیمی ئەمەریکییەوە بەرهەمهێنراوە. هەر لە سەرەتای بڵاوبوونەوە یاریەکەەوە بە خێرایی ژمارەی بەکارهێنەرانی زیادیان دەکرد تا گەیشتە سەدان ملیۆن کەس. یاریەکە بۆ سەرجەم سیستەمەکانی ویندۆ و ئاندروید و iOS و چەند سیستەمێکی تر دەبێت. یاریەکە بە شێوەیەکە کە جێژەڵەکەیەکی گەورە ڕوو لەسەر زەوی دەکات و مانەوە و ژیان لەسەر زەوی دەکات بە کارێکی ئاستەم. لەو نێوەندەدا سەد کەس دەیانەوێت ڕوبەڕووی کارەساتە سروشتیەکە ببنەوە و دەست بە شەڕکردن دەکەن و لە ئەنجامدا زۆرێک لە دانیشتوانی سەرزەوی لەناو دەچن. بە گوێرەی نوێترین ڤێرژنی یاریەکە یەکێک لە قۆناغەکانی بەرەنگاربوونەوەی کارەساتە سروشتیەکە بریتیە لە ڕوخاندنی کەعبەی پیرۆز لە یاریەکەدا. ئەو کەسەی یاریەکە دەکات دەبێت بە گوێرەی سیناریۆیدا ڕژاوی یاریەکە بچێتە کەعبەی پیرۆز و هەموو ئەو موسڵمانانەی لەوێن بیان کوژێت و کەعبەش بڕوخێنێت. پاشان دەتوانێت لەو قۆناغە دەرباز ببێت. ئەمە زۆرێک لە موسڵمانانی نیگەران کردووە. زانکۆی ئەزهەر هاتە دەنگ و فەتوایەکی لەبارەی یاریەکەەوە دەرکرد. ئەزهەر لە فەتواکەدا دەڵێت ئەو یاریەی کە ڕوخاندنی کەعبەی تێدایە کاریگەری نەرێنی لەسەر بڕواینەوەکانمان هەیە. هەروەها دەبێتە هۆی شێواندنی ناسنامەیان و هەزبەوە دەکەن بێ ڕێزی بە پیرۆزیەکانیان کراوە بۆیە گونجاو نیە موسڵمانان ئەو یاریە بەکاربێن. ئەو کۆمپانیایی کە ڤیدۆگەیمەکەی بەرهەمهێناوە پێشتری چەندین جار سزادراوە. ماوەیەک پێش ئێستا لەلایەن ئەپەکانی وەکو پلەیستۆری و ئەپستۆریەوە بەرهەمەکانی کۆمپانیەکە بلۆکران لەبەر ئەوەی باجی نەدابوو. ساڵی پێشووش دەنگۆی ئەوە بڵاوکرایەوە کە کۆمپانیای بەرهەمهێنەری یاری فۆرتنایت ئامانجی لە بڵاوکردنەوەی بێبەرامبەر یاریەکە ئەوەیە کە دەستی بە زانیاریەکانی ئەو کەسانە بگات کە یاریەکەیان دابەزاندووە.